ڕۆژەیاسای قەدەغەکردنی یاساییکردنەوە و دروستکردنی پەیوەندی لەگەڵ قوارەی جوولەکە لەلایەن ڕۆتی سەدر لە ئەنجومەنی نوێنەران ئامادەکراوە و لیژنەی یاسایی پاکنوس و ئامادەی کردووە بۆ ئەوەی خوێندنەوەی بۆ بکرێت و بکرێتە یاسا. بەپێی ناوەڕۆکەکەی لە کاتی بوونی پرۆژەکە بە یاسا ڕێگە دەگیرێت لە بوونی هەر پەیوەندیەک یان هەوڵدان بۆ دروستکردنی پەیوەندی و ئاساییکردنەوەی پەیوەندیەکان لەگەڵ قوارەی ئیسرائیل لەلایەن حکوومەتی عێراق یان حکوومەتی هەرێم یان هەر دەستگا و دامەزراوەیەکی حکومی و ناحکومی و تاکە کەسی لە ناو دەرەوەی عێراق. پرۆژە یاساکە لە دەمادا پێکهاتووە کە گرنگترینیان بە تاوانزانینی هەر جۆرە پەیوەندی و هاریکاری و مامەڵەیەکی سیاسی و ئەمنی و ئابووری و هونەری و ڕۆشنبیری و وەرزشی و زانستیە لەگەڵ قوارەی جوولەکە لەژێر هەر ناونیشان و چالاکیەک دابێت. پرۆژە یاساکە هەر عێراقیەک لە ناو دەرەوەی وڵات و فەرمانبەر و بیانییەکی دانیشتوی عێراق دامەزراوەکانی دەوڵەت و دەسەڵاتە فیدرالیەکان و دەستە سەربەخۆکان و حکوومەتی هەرێم و پەرلەمان و دەستگا و دامەزراوەکانی و پارێزگار و ئەنجومەنی پارێزگاکان و دامەزراوەکانی کۆمەڵگەی مەدەنی کۆمپانیا تایبەتەکان و دامەزراوە بیانیەکان و وەبەرهێنەرانی بیانی ناو عێراق و سەرجەم دەستگاکانی ڕاگەیاندن و تۆڕە کۆمەڵاتیەکان دەگرێتەوە. پرۆژە یاساکە کە بە پرۆژەی موقتەدا سەدر ناسراوە ئەوەشی ڕوون کردووەتەوە کە ئاساییکردنەوە و دروستکردنی پەیوەندی لەگەڵ جوولەکە ئەم چالاکیانە دەگرێتەوە. گەشتکردن بۆ ئیسرائیل یان تێپەڕین بە ناویدا سەردانی باڵوێز و دامەزراوەکانی ئیسرائیل لە وڵاتانی دیکە هەواڵپێدانی قوارەی جوولەکە یان ئەوانەی سەر بە قوارەکەن بە هەر ڕێگەیەک بێت دروستکردنی هەر جۆرە پەیوەندیەک بانگەشەکردن بۆ ئاساییکردنەوەی یەکێک لە بۆچوون و بنەما و ڕەفتار و وەڵسوکەوتەکانی قوارەکە بە نیەنی و ئاشکرا پەیوەستبوون بۆ هەر دامەزراوەیەکی قوارەی جوولەکەی داگیرکرد یان یارمەتیدانی لە ڕووی مادی و معنەویەوە هەستان بە هەر کارێک کە مەبەستێکی جوولەکە بێنێتە دی وەرگرتنی هەر یارمەتی و بەخشینێکی قوارەکە یان یەکێک لە دامەزراوەکانی هەروەها بە پێچەوانەوە سزای سەرپێچی کردنی هەر یەکێک لە کردارەکانی مادەی پێش و زیندانی هەتاتایی یان لە سێدارەدانە هەروەها ئەگەر یەکێک لە سەرۆک کۆمار سەرۆک وەزیران یان سەرۆکی ئەنجومەنی نوێنەران و پەرلەمانتار و وەزیر و هاواستەکانیان و بەڕێوەبەری گشتی و هاواستەکانیانەوە سەرپێچی یەکێک لەو تانانەی سەرەوە بکرێت تۆمەتی ناپاکی گەورەی ئاراستە دەکرێت و سزاکەی لە سێدارەدان دەبێت. بەپێی پرۆژەی یاساکەش ئەو کەسانە یەکێک لە تاوانەکان ئەنجام دەدەن هیچ لێبوردن و سوکردنێکی سزا نائەنگرێتەوە و کار بە هیچ یاسایەکیش ناکرێت کە پێچەوانەی بڕگە و مادەکانی ئەم یاسایە بێت.